بۆچی زۆر جار لە کاتی دڵخۆشیەکدا کەسانێک هەن هەمیشە دەڵێن خودایە بەخێری بگێڕیت. نەخۆشی چیرۆفۆبیا چییە؟ ئەو هۆکارانە چینکەوا دەکەن کەسێک تووشی ئەو بارە دەروونیە ببێت. ئەو کەسانەکێن کە تووشی ئەو نەخۆشیە دەبن و چۆن چارەسەری دەکەن؟ کێ لە ئێمە بە دوای دڵخۆشی و بەختەوەریدا ناگەڕێت؟ بێگومان هەموو کەسێک هەوڵ دەدات گەر لە بچووکترین شتیشدا بێت دڵخۆشی بدۆزێتەوە. جا بەگەشتکردن بێت یان گوێگرتن لە مۆسیقا و گۆرانی یاخود بازارکردن و سەردانی کەسانی تر. بەڵام لەم نێوەندەیە کەسێک هەیە کە ئامادە نییە هیچ کارێک بکات تا دڵی خۆش ببێت. لەوانەیە بڕوا بەوە نەکەیت، چونکە ئەو جۆرە کەسانە دەگمەنن و بەدەست بارێکی دەرونیەوە دەناڵێنن کە پێی دەوترێت چیرۆفۆبیا. چیرۆفۆبیا نەخۆشیەکی دەرونیە کەوا لە کەسی توشبوو دەکات کە لە هەموو شتێک کە دڵخۆشی دەکات دوور بکرێتەوە، چونکە پێی وایە گەر چەند ساتێک لە دڵخۆشی بەسەر بەرێت، ئەوا بە دڵنیاییەوە تووشی ڕووداوێکی ناخۆش دەبێت. ئەو هۆکارانی وا دەکەن کەسێک تووشی ئەو بارە دەروونیە ببێت. یەکێک لە هۆکارەکانی توشبوون بە نەخۆشی چیرۆفۆبیا بریتیە لەوەی کە ئەو کەسە لە ژیانیدا تووشی چەند ڕووداوێکی ناخۆشی لە ناکاو بوو بێتەوە. ئەوەش وا لەو کەسە دەکات کاتێک چەند ساتێک لە خۆشی وەردەگرێت تێکەڵاوی دەکاتەوە بەو ڕووداوانە و بەوەش دووبارە دەچێتەوە بارە ڕەشبینیەکەی خۆی و لە دڵخۆشیەکەی هەڵدێت، لە ترسی ئەوەی دووبارە تووشی بارێکی ناخۆشی دیکە نەبێتەوە. هەروەها بارودۆخی کۆمەلگە هۆکارێکی دیکەی سەرهەڵدانی ئەو بارە دەروونیەیە، چونکە زۆر جار بەهۆی ئەو بارودۆخە ناسەقامگیریەی کە کۆمەلگا تێیدا دەژی وای کردووە کە ئەندامانی ئەو کۆمەلگایە هەست بەو بارە بکەن. ئەو کەسانە کێن کە تووشی نەخۆشی چیرۆفۆبیا دەبن؟ ئەو کەسانەی کە زۆرترین ئەگەری تووشبوونیان بەو بارە دەرونی هەیە خەڵکانێکن کە کۆشەگیرن و لە ژیانیاندا هیچ چالاکیەک و سەردانێکی هاوڕێیانیان نییە و بەشداریکردن لە ئاهەنگەکان یاخود گەشتکردنیان نییە. هەروەها زۆر جار دەبینی کەسانێکن کە هەمیشە هەموو پەیوەندیە سۆزداریەکانیان ڕەت دەکەنەوە، چونکە دەترسن لەوەی گەر بچنە و پەیوەندیەکەوە لەوانەیە بە ناخۆشی کۆتاییان پێبێت، بۆیە بڕیار دەدەن لەو بارەی خۆیاندا بمێننەوە. جگە لە هەموو ئەمانەش کەسانێکن کە زۆر ڕەشبینن لە هەموو ڕووداوەکانی ژیانیان و هەمیشە کاتەکانیان بە بیرکردنەوەی نەرێنی و گریان و خەمۆکی بەسەر دەبن. چۆنیەتی چارەسەرکردن؟ بۆ چارەسەرکردنی دەتوانێت هەندێک چالاکی ئەنجام بدرێت، لەوانە وەرزشکردن و حەوانەوەی مێشک و ئەنجامدانی یۆگا. هەروەها هەنگاو بە هەنگاو نزیکبوونەوە لە بەشداریکردن لە هەندێک لە چالاکیەکان و لە هەموو ئەوانەش گرنگترینیان بریتیە لە بڕواهێنان بەوەی کە لە دوای هەموو خۆشیەک ناخۆشی نایەت. بەڵام بێگومان باشترین چارەسەر بریتیە لە سەردارکردنی پزیشکی دەرونی.